موسیقا دلخوازەکەت کەسایەتی دەردەخات. دەتوانیت کەسایەتی خۆت باشتر بناسیت لەڕێی ئەو ئاواز و مۆسیقایانەی کە زیاتر چێژیان لێ وەردەگریت بەم شێوەی خوارەوە. ئەگەر چێژ لە مۆسیقای کلاسیکی وەردەگریت، مانای وایە کەسایەتێکی بێهاوتات هەیە. داهێنەر و دەست پێشخەریت، متمانەی زۆرت بە خۆت هەیە. مۆسیقای هاوچەرخ و خێرا، مانای وایە ڕازگۆ و نەترسیت، ژیانت خۆش دەوێت. مۆسیقای ئۆپێرا، نیشانەی ئەوەیە کە ڕەفتارت لەگەڵ خەڵکیدا بەرز و جوانە لە هەڵسوکەوتی ڕۆژانەدا. مۆسیقای هندی، نیشانەی ئەوەیە کەسێکی ڕۆمانسیت، هەزناسکیت، پڕیت لە وزەی ئەرێنی و بە ئاسانی لەگەڵ خەڵکیدا دەگونجیت. تا بینەری ڤیدیۆی زیاتر بیت، بیرت نەچێت سەبسکرایبی کەناڵی دوا ڕۆژ بکەن.